الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الکرام وتابعیهم بإحسان الی یوم الدین ربنا ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم زنجیرە وتارێکمان دەست پێکرد بە ناوی ئومەویەکان دەوڵەتێک بۆ خزمەتی ئیسلام. وتاری یەکەم چەند کەلیمەیەک کەمێک لەسەر باوک و دایکی معاویەی کوڕی ئەبو سوفیان ڕاوەستاین لەبەر ئەوەی یەکێک لەو هاوەڵانەی زۆرترین تەعنی لێ ئەدرێ بریتیە لە معاویەی کوڕی ئەبو سوفیان ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. ئەمڕۆ لە خزمەتتانە باسی دەوروبەرەکەی معاویە ئەکەین. سەرەتا کاتێک کە سەیری دەوروبەرەکەی ئەکەین یەزیدی برای کە پێی ئەوترا یەزید الخیر ئیمامی ئەبوبەکر بەکاری هێنا و کردە خاوەنی جەیشی گەورە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە فەتحی مەککە 100 وشتری پێ عەتا کرد، لە ڕوایەتێکە 100 ئۆقیە ئاڵتونی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پێ عەتا کرد. عوتبەی کوڕی ئەبی سوفیان، عەنبەسەی کوڕی ئەبو سوفیان، ئەمان هەمووی براین و هەر یەکەیان پێگەیەکی تایبەتی هەیە و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زۆر گرنگی بەم عائیلە ئەدا. خوشکەکانی، ئوم الحەکەم، عزە، ئومەیمە، ئوم حەبیبە، ئوم حەبیبە خێزانی پێغەمبەرە صلی اللە علیە وسلم. بۆیە سەیدنا معاویە پێ ئەوترێ خال المؤمنین، خاڵی ئیمانداران، ئەمیر المؤمنین، مەلیک الئیسلام، ئەم هەموو کەلیماتانەی بۆ بەکاریە، بەڵام بۆ پێ ئەوترێ خال المؤمنین؟ خوشکی سەیدنا معاویە خێزانی پێغەمبەرە صلی اللە علیه و آله وسلم. زۆرن ئەو هاوەڵانەی کە خوشکەکانیان خێزانی پێغەمبەر بووە صلی اللە علیه وسلم، بەڵام پێیان نەوتراوە خال المؤمنین چونکە تەعنیان لێ نەدراوە، ئەم لە ناویانە بۆیە باریز کراوەتەوە چونکە زۆر زۆر تەعنیان لێ داوە لەلایەن نەیارانەوە. هەمیشە باسی سەیدنا معاویە کراوە وەکو کەسێکی زاڵم، وەکو دڕندە پیشیان دراوە، باسی خزمەتەکانی نەکراوە، خزمەتەکانی شارراوەتەوە. بۆیە عولەما هاتوون لە کۆن و نوێیە ناویان لێ ناوە خال المؤمنین. معاویە ناوی معاویەی کوڕی ئەبی سوفیانی کوڕی سەخری کوڕی حەربە کوڕی عەبدی مەنافی کوڕی ئومەیەی کوڕی عەبدی شەمسی کوڕی عەبدی مەناف، لە عەبدی مەنافە ئەگاتەوە سەر پێغەمبەر صلی الله علیه و آله وسلم، ئەبنەوە بەرەبابێک. لە پێش بێعثەتی پێغەمبەر و بوون بە پێغەمبەرایەتی خۆشەویستمانە صلی الله علیه وسلم بە 5 ساڵ ئەم لەدایک بووە. یەکێکە لەو هاوەڵانەی باڵای زۆر بەرزە، یەکە لەو هاوەڵانەی دەموچاوی زۆر سپیە، کەسێکە لەو کەسانەی کە لەگەڵ جوانی زۆریە زۆریش هەیبەتی هەبوو. معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ فەرمووی کەم کەس هەبوو بیتوانێ ڕاستەوخۆ سەیری نێوچەوانی بکردایە، ئەوەندە هەیبەتی هەبوو. معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە شتێکە، تەبعەن ئینسان لە هەموو شتێکە کامل نییە، لە مەسەلەی زەواجیا زۆر بێ بەخت بووە. تەسەور کەن سەیری ئەم زەواجانەی معاویە بکەن ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ، یەکەمین خێزان کە هێناوێتی کە زۆر ڕێزی لێگرتووە، ئافرەتێکی زۆر حەکیمەی گەورە بووە، مەیسونە کە مەشهورە مەیسونی کەلبی. طبعا یەزیدی کوڕی لەم ئافرەتەیە مەیسون. مەیسون ئافرەتێکی زۆر سیاسی و عیملاقێکی زۆر گەورە، زۆر دنیابین، زۆر لە موئەریخین ئەڵێن ئافرەتێک بووە زۆر بەسیرەتی بەقوەت بووە زۆر. بەڵام ئەم ئافرەتە تەبیعەتی ئەوە بوو هیچ حەزی لە قەسر و قسوور و شتی وا نەبوو، حەزی لە خێمە بوو. کۆمەڵە شعری هەیە، هەتا جارێکیان ئەڵێ معاویە گەڕا سەیری کە مەیسونە دیار نییە، ئەڵێ بڕێ ئەم لا ئەو لا نەبوو. ئەڵێ دوای سەیری کرد لە سوچێکا دانیشتووە خەریکی شعر وتنە، شعر بەسەر ئەو سەگەیە ئەڵێ کە لە لادێیە چۆن ئەوەڕێ چەند جوانە، بەسەر کەڵەشێرەکانا کە ئەخوێنن، بەسەر مەڕوماڵات و بەسەر وشتر و بەسەر خێمەکەیا چەند جوانە و ئەم قەسر و قسوورە پێی ڕازی نەبوو. هەرچی معاویە هەوڵی لەگەڵا ئەدا، محاوەلەی لەگەڵا ئەکرد، کورە تۆ بوویتە شاژنی زۆر گەورە، فائیدەی نەبوو. هەر ئەم شەڕە درێژەی کێشا، لە ئەخیرا معاویە ناچار بوو تەڵاقی بدا. کەی تەڵاقی دا؟ کاتێ کە یەزید مناڵە. بۆیە یەزید زمانێکی زۆر فەسیحی هەبوو، دواتر باسی ئەکەین لە خوتبەدان و قسەکردن و قەناعەتکردن بە خەڵکە. هۆکارەکەی بریتی بوو لەم تەڵاقدانە کە ئەم مەیسونە چووە ناو عەشرەت و خزم و کەسوکاری خۆی لەناو بادیە عەرەبیە لەناو ئەو دەشتەکیانە بۆ خۆی دانیشتبوو، ئەم زمانە فەسیحەی لێوە پەیا کرد، لەناو ئەوانە بەلاغەتی عەرەبی زۆر زۆر بەهێز بوو، لەناو ئەو قەومیەتەی خۆیا بەلاغەتی بەهێز بوو. یەکێک تر لە خێزانەکانی فاخیتەیە، فاخیتەی کچی قوڕزە، کە ئەویشی هەر تەڵاق دا، دوای ئەو چوو خوشکەکەی ئەوی هێنا، کەنودی کچی قوڕزە، ئەویش هەر لە ئەخیر عومرا تەڵاقی دا. ئافرەتێکی تری هێنا بە ناوی نائیلەی کچی عەممارە، ئەویشی هەر تەڵاق دا. لە مناڵەکانی عەبدوڕەحمان بە مناڵی مردووە. کەسێکی تر هەبووە بە ناوی عەبدوڵڵا زۆر لاواز و زەعیف بووە و حاڵەتی عەقڵی زۆر تەواو نەبووە، پێیان وتووە ئەبەلخەیر. ئەمان هەموو ئەولاد و وەچەین، وەلحاڵ لەناو وەچەکانیا تەنها و تەنها کچەکانی بڕێکیان زەواجیان کردووە. یەک ئافرەت هەبوو کە زۆر حەزی ئەکرد معاویە بیخوازێ، مەیسون نەیهێشت. وتی بە بەسیرەتی من ئەم ئافرەتە هەر کەس بیخوازێ موڵکیشی لەدەستەدا و خۆشی ئەمرێ. ئەڵێ سبحان اللە کەسێک خواستی بالضبط ئەڵێ موڵکەکەشی لەدەستدا خۆشی مرد. ئەڵێ بە مەیسونی وت وتی ئەوە تۆ چۆن ئەوە ئەزانی؟ وتی من خوای گەورە بەسیرەتێکی تایبەتی داومەتێ، عەلامەتێک لەم ئافرەتە هەیە ئەو عەلامەتەم بینیوە ئەزانم کەس لەگەڵیا ناحەوێتەوە. تەبعەن سەیدنا معاویە حەیاتی بەم شێوازەیە، یانی ئەم چەند ئافرەتە خێزانی بوون، ئەم چوار ئافرەتە و هەر چواریشیانی تەڵاق داوە. لەسەر مەسەلەی کنود هەندێک قسە هەیە کە ئەوی تەڵاق نەداوە تا ئەخیری عومر هەر ماوەتەوە بە موعەلەقی، خێزانیشی بووە لەگەڵیشیا نەبووە. جا سبحان اللە ئینسان مەهما کان تەبعەن سەیدنا معاویە بیرکەنەوە 20 ساڵ ئەمیری شامە 20 ساڵیش خەلیفەیە لە شام یان 40 ساڵ حوکمیان ئەکا خەڵک لێی بێزار نابێ ئەوەنە پیاوێکی عاقڵ و سیاسیەکی گەورەیە بەس لە ماڵداریە بەو شێوازەیە بۆیە هیچ ئینسانێک کە ماڵی نییە هیچ ئینسانێک کامڵ نییە. کەی موسوڵمان بووە سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ؟ دیارە ئەوەی کە مەشهورە لەناو موئەریخینا و زۆر ئیبرازی پێکراوەیە کە ڕۆژی فەتحی مەککە موسڵمان بووبێ، بەڵام هەندێ ڕیوایەت هەیە کە لە کاتی عومرەی قەزاء کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ساڵێک پێش فەتحی مەککە هات عومرەی گێڕایەوە قەزای کردەوە، ئەو ساڵە معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئیمانی هێنا و قسەی لەگەڵ باوکیا کرد، باوکی پێی وت، وتی یەزیدی برات لە تۆ باشترە ئەبەلخەیر، باشە یەزید الخیر، ئیمە لەسەر دینی قەومەکەی خۆشی ماوەتەوە، معاویە ئەڵێ نەمتوانی ئیتر لەوە زیاتر قسە لەگەڵ باوکما بکەم، ئیمانەکەی خۆی شاردەوە، زۆر بوون ئەو هاوەڵانەی کە ئیمانی خۆیان شاردەوە لەناو مەککە، هاوێنەی عەباسی مامی پێغەمبەر صلی اللە علیە وسلم و زۆر لە هاوەڵانی تر کە ئیمانەکەی خۆیان ئەشاردەوە تا ڕۆژی خۆی، زۆرێک لە ڕیوایەتەکان یا با بڵێن هەندێک لە ڕیوایەتەکان باسی ئەوە کەن کە لە عومرەی قەزایە ئیمانی هێناوە دواتر لە فەتحی مەککەیا ئیعلانی ئیمانەکەی خۆیی کردووە لەگەڵ خزم و کەسوکار و خەڵکی خۆی. معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ یەکێکە لەو هاوەڵانەی زۆرترین تەعنی لێ دراوە. تەبعەن ئێمە هاوەڵان ئەکرێنە سێ پۆلێنەوە. پۆلێنێکیان ئەوەندە خەڵک خۆشی ویستوون زیادەڕەوی لە حەقیانا کردووە. پۆلێنێکیان خەڵک ڕقی لێیان بووە. پۆلێنێکیان خەڵک هیچ باسی نەکردوون نە بە باشە نە بە خراپە. لە کۆی گشتی هاوەڵانی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە 124 هەزار سەحابە خۆ هەر هەموویان دیار نین، ئەوانەی کە دیارن چەند دانەیەکن، ئەگەر بیت مەسەن دیراسەیان بکەیت 300 و ئەوەندەیان زۆر ئیتر ئیبرازیان کردووە لە ناو هاوەڵان، ئەوانی تر ئیبرازیان نەکردووە، حتی لە هەندێ کتوبی تاریخا نووسراوە 110 هاوەڵ زۆر ناویان هەیە و باسیان هەیە و دەنگیان هەیە و ڕەنگیان هەیە، ئیتر ئەوانی تر دەنگ و ڕەنگیان نییە. ئەوانەی کە یعنی زوڵمیان لێکردوون لە خۆشەویستیە هاوێنەی ئیمامی عەلی کە خەڵکێک مەسەلەن بە ناوی شوێنکەوتنی ئیمامی عەلی زیادەڕەویان لە حەقیا کردووە، تەجاوەزیان کردووە لە حدودی شەریعەت، حەتتا فیرقەی وا دروست بووە ئیمامی عەلیان پێ خودا بووە، پێیان وتون عەلی ئیلاهی، ئەوانەی کە عەلی بە ئیلاه ئەزانن. معاویە ڕەزا و ڕەحمەتی خوای یەکێکە لەو هاوەڵانەی کە لەلایەن شیعەوە بە تایبەتی زوڵمێکی زۆر گەورەی لێکراوە، تەعنی زۆر گەورە گەورە لە ئیمام معاویە دراوە، ئیتر هەر لە موسوڵمان بوونی، هەر لە بنەماڵەی، هەر لە حەیاتی فەردی خۆی، لە هەموو شتێکی ڕەخنە گیراوە، هیچ شتێکی نەبووە ئیلا بە چاوی ڕەخنە سەیری کراوە. بەینەما لە ئەهلی سوننەشا کەمتەرخەمی هەر بەرامبەری کراوە. بە نموونە. یەکێک لەو هاوەڵانەی کە کەمترین مزگەوت بە ناویەوە هەیە سەیدنا معاویەیە. ئێستا ئێوە دیقەت بدەن لە کوردستانا سەیرەکە هیچ مزگەوتێک نییە بە ناوی سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە ئەمە لە پشتەوە فیکرێکی خەتەرناک هەیە کە مەجالی ئەوە نادا هیچ هاوەڵێک مەسە هیچ مزگەوتێک بە ناوی ئەو هاوەڵە بەڕێزەوە هەبێ ئەگەرچی قسە هەیە لەسەر ئەوەی کە لە شاما یەکێک لە مزگەوتەکان بە ناوی سەیدنا معاویەوەیە ما عەدای ئەوە مزگەوت لە جیهانی ئیسلامییا بە گشتی بە ناوی سەیدنا معاویەوە نییە لەگەڵ ئەو خزمەتە زۆرەی کە کردوێتی بە جیهانی ئیسلامی بە عالەمی ئیسلامی. بۆیە پێش ئەوەی تەفسیلی حەیاتەکە باس کەین هەندێ لە فەزائیلەکانی باسەکەین. طبعا سەیدنا معاویە خۆی باوکی یەزیدی برای براکانی تری ئەمانە هەر هەموویان مشارەکەیان کردووە لە غەزوەی حونەینە. غەزوەی حونەین غەزوەیەکی سەیرە یەعنی بیرکەنەوە 2000 سەحابە 2000 سەحابەی قەدیم لەگەڵ 10,000 سەحابەی تازە طبعا دوای فەتحی مەکە یدخلون فی دین الله افواجا فەوج فەوج خەڵک موسڵمانە بوو 12,000 سەحابە وەستاوە بۆ جەنگ. ئێ ئەوانەی کە یەن یانی لە بەرامبەرا زەعیفن بچووکن بەڵام تیرهاوێژن ئازان ئەمە لە بینی خۆیان سێ کورە ئێمە 300 کەس بووین چیمان نەکرد جێشی هەزار کەسیمان و ئێستا 12,000 کەسین کێ دەرەقەتمان نییە؟ ويوم حنين إذ أعجبتكم كثرتكم تووشی غەڕایەک بوون تووشی عوجب بوون خۆیان پێ زۆر مهم بوو کورە ئێمە دوانزە هەزارین. یەک تۆ سوودیان لەمە وەرنەگرت. جەنگێک ڕووی دا جەنگێکی زۆر سەخت. ئەوانەی کە بە دەوری پێغەمبەرەوە مانەوە صلی اللە علیە وسلم زۆر زۆر کەم بوون هەموو ڕایان کرد. تا لە ڕوایەتەکانە ئەفەرمێ ئەفەرمێ تەنها دوو هاوەڵ بە تەواوی لەم لاولای پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم مانەوە کە عەباس لەگەڵ ئەبو سوفیان ئەم دوانە یەکیان ئەم دیوی ئەسپەکەی گرت یەکیان ئەو دیوی ئەسپەکەی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم. هەموو ڕایان کرد حتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی انا النبی لا کذب انا ابن عبد المطلب بەڵام صوتی گەورە عباس صوتی زۆر گەورە بوو صوتیشی لە صوتی پێغەمبەر ئەچوو صلی اللە علیە وسلم هاواری کرد انا النبی لا کذب انا ابن عبد المطلب یا اهل البدر یا ئینجا خەڵکەکە هەموو ئەهلی بەدر و ئەهلی ئوحد و هەموو گەڕانەوە دەوری پێغەمبەریان گرت صلی اللە علیە وسلم هاوەڵان بە پرتاو گەڕانەوە بۆ خزمەتی ئینجا خوای گەورە نەسرەتی پێدان لێرە ئایەتێکمان هەیە ئەفەرمێ لە دوای ئەمەی کە ئەم شکستەیان هێنا و بە خۆیانا چوونەوە لە ناخا، ثم انزل اللە سکینته علی رسوله وعلی المومنین، خوا یەک سەکینەتی زۆر تایبەتی نارد بۆ سەر دڵی پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆ سەر دڵی ئیمانداران، ئەوەی لە ناو ئەسحابە 12,000 سەحابە خوا ئەو سەکینەتەی بەسەرا باراند، یەکێک لەو دوانزە هەزارە سەیدنا معاویەیە. بۆیە عولەما لە فەزڵی سەیدنا معاویەیە باسی ئەم ئایەتە پیرۆزە ئەکەن ئەڵێن لەگەڵ ئەوە ئەوانەی لە پێش فەتحی مەکەوە فەزیلەتێکی زۆر گەورەیان هەیە ئەوانە بەڵام ئەمانەش خوا لە قورئانا باسی کردوون کە خوا سەکینەتی خۆی بەسەریانا داباراندووە لە سوننەی پێغەمبەرا صلی اللە علیه و آله وسلم کۆمەڵێ فەرمایشتمان هەیە یەکێک لەو فەرمایشتانە خۆشەویستمان دوعا ئەکا بۆ سەیدنا معاویە ئەڵێ اللهم اجعله هادیا مهدیا واهدی به خوای گیان ئەم ئەم سەیدنا معاویە بیکەرە هادی بیکەرە مەهدی یەعنی چی هادیا للناس دالا علی الخیر مهدیا فی نفسه با خۆی زۆر صالح بێ با خەڵکیش هیدایەت بدا واهدی به بەهۆی ئەمەوە خوای گیان وەهای لێ بکە کە ئەخلاقیاتی ئەم ئەوەندە بەرز بێ بێتە مایەی باعیسی ئەوەی کە خەڵک هیدایەت وەرگرێ لەسەر دەستی چونکە عولەما فەرموو واهدی به هاءەکە بۆ زاتی معاویە ئەگەڕێتەوە یەعنی زاتی معاویە وەها لێ بکە کە ببێتە مایەی هیدایەت هەر زاتەکەی خۆی نەک قسەی و کردەوەی نا هەر خۆی زاتی خۆی هەیبەتی خۆی جوانی خۆی جەماڵی خۆی بکەرە مایەی هیدایەت ئەم ئەم دوعای پێغەمبەر صلی الله علیه وسلم دوعایەکی زۆر گەورەیە بۆ یەکێ لە هاوەڵانی کردووە لە خۆوە نییە فەزیلەتێکی زۆر گەورەیە بۆ سەیدنا معاویە و ئینسان کاتێک کە لە خزمەتی ئەوەستێ هەستەکە بەڕاستی معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ خوا جل جلاله بە تایبە کە ئەنەما خەلقی کردووە بۆ هەستانەوەی ئوممەت لە کاتێکا کە ئوممەت بەرەو لاوازی و بەرەو زەعیفی ئەڕوا یان ئەفەرمێ اللهم علم معاویە الکتاب والحساب وقه العذاب لە ڕیوایەتێکا خوایە گیان ڕەحم کە بە معاویە فێری عیلمی کە حسابی فێرکە حساب دقەت لە حسابە و لە عەزابیش بیپارێزە تەبعەن دیقەت لە حیسابە خوایە گیان فێری حیسابی کە حیساب ئەنواعی هەیە تەنها بیرکاری نییە. حیساب لە ئیدارەی خەڵکە، ئیدارەدانی وڵاتە زۆر موهیمە. سەیدنا معاویە یەکە لەو کەسانەی لە ئیدارەدانی وڵاتە زۆر عەقڵانە. دواتر باسی ئەقوالەکانی ئەکەین چین چۆن وڵاتی بردوە بەڕێوە، چۆن توانیویەتی بەس ئەم هەموو خەڵکە لەناو شامە هەر هەمووی بەرێ بەڕێوە، مەجالێکیش نەدا بەوەی کە موزاهەرەیەکی لێ بکرێ، شکاتێکی لێ بکرێ لە ئیمامی عومەر. تەبعەن پێنج ساڵی ڕێک ئەمارەتی معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە زەمەنی ئیمامی عومەرە، پێنج ساڵ ئیمامی عومەر یەک موحاسەبەی نەکرد. تەسەور کە چەند دانەی لابردووە، عقوبەی داون ئەوان، لەگەڵ معاویە نە. کە ئەڵێم موحاسەبەی نەکردووە نە تەوجیهاتی نەدابێتێ، تەوجیهاتی زۆری داوەتێ، بەڵام عقوبەیەکی نەخواردووە بە دەست سەیدنا عومەر. کە بە شەرتێ ئیمامی عومەر زۆر توند بووە لەگەڵ ئەو کەسانەی لەژێر دەستیا بوون، ئەڵێن ئەوەی لەناو ئاگری سەیدنا عومەر دەرچوو بێ ئیتر دیارە زێڕێکی زۆر پاکە، ئەگەرنا دەرچوونی نەبووە لە دەستی ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ. بۆیە سەیدنا معاویە لە ئاستێکی زۆر زۆر باڵایە. فەرمایشتێکی ترمان هەیە ئوم حەرام بۆمان ئەگێڕێتەوە فەرمێ جارێکیان خۆشەویست صلی اللە علیه و آله وسلم لە ماڵەکەی منا خەوی لێ کەوت خەبەری بۆ پێ ئەکەن ئەڵێ وتم ڕۆحم بە قوربانە بێ بەچی پێ ئەکەن فەرمووی هەندێکم لە ئوممەتی خۆم بینی و پیشانیان دام سواری بەحر بوون ڕۆشتن هەموویان وەکو مەلیک ئاوا بوون ئەڵێ، وتم، ئەی پێغەمبەری خوا ئوم حەرام دوعا بکە با من یەکێ بم لەوانە، ئەفەرموێ دوعای بۆ کرد پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەی ئوم حەرام تۆ یەکێک بی لەوانەی لەناو ئەو بەحرا و لەناو ئەو دەریا و لەناو ئەو سەفینە ئەبی. ئەفەرموێ جاری دووهەم خەوتەوە بە هەمان شێواز هەڵسایەوە پێ ئەکەنی، وتم بەچی پێ ئەکەنی؟ وتی عەینەن پیشانم درایەوە هەندێک لە قەومەکەم لە گەلەکەم لە ئوممەتەکەم سواری بەحر بوون چوون بەحریشیان تەجاوز کرد دینداریان گەیاندە ئەو بەری بەحر. عەینەن ئەڵێ دوعا وتم دە دوعاکە با منی تیا بم ئەڵێ دوعای کرد ئەڵێ جاری سێهەمیش سبحان اللە ئەزانن ئوم حەرام لە زەمەنی سەیدنا معاویە تەبعەن پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم بە یەکێک لە جەیشە زۆر باشەکان یا باشترین جەیش باسی ئەم جەیشە ئەکا ئەوە جەیشی سەیدنا معاویە بوو لە زەمانی ئەوە لە زەمانی ئەوە یەکەمین سەفینەی موسوڵمانان کەوتە ڕێ و کەوت سواری دەریا بوون بۆ ئەو بەری دەریا بڕۆ لە کوێوە پەیامی خوا ئەگەیەنی لێوە بگەیەنە یەکێک لەو ئافرەتانەی کە سەرکەوت و لەناو دەریا وەفاتی کرد ئوم حەڕام کە دوعاکەی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم گیرابوو و عومری ئەو بەو شێوازە درێژ بوو. ئەفەرمێ جارێکیان هەر ئوم حەرام ئەڵێ گوێم لێ بوو پێغەمبەر صلی اللە علیە وسلم لە ڕوایەتێکی ترا ئەفەرمێ فەرمووی یەکەمین جەیش لە ئوممەتەکەی من کە یغزون البحر قد اوجبوا یەکەمین جەیش لە ئوممەتەکەی من کە کە سواری بەحر ئەبن واجب بوو تەواو ئەوانە بە واجبیان گێڕا یا اوجبوا باشە بۆیان واجب کرا. ئەڵێ وتم ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دوعا کە با من یەکێک بم لەوانە، دوعای بۆ کردم کە یەکێک بووم لەوانە، چی واجب کرا؟ ئەفەرمێ ئەوە واجب کرا کە ئەمانە ئەهلی بەهەشت بن، ئەوانە جەیشی سەیدنا معاویەن ڕەزا و ڕەحمەتی خوای پەروەردگاریان لێ بێ. دیارە باسەکانی سەیدنا معاویە زۆر دوور و درێژن، ئێمەش زۆر بە نەرمی لەگەڵی ئەڕۆین، چونکە یەکێک لەو هاوەڵانەی کە هەتا ئەمڕۆ غەڕەزە لە جیهانە، لەلایەن شیعەوە، لەلایەن بەناو قورئانیەوە، لەلایەن ئەنواع ئەفکارەوە هەمیشە لێی دراوە، حەتتا لە ئەهلی سوننە هەندێک لێیان داوە، سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم فەرمووی، اللە اللە فی اصحابی لا تتخذوهم غرضا بعدی. اللە اللە عولەما ئەڵێن ئەلەوێ فعلەکە لەگەڵ فاعلەکە مەحزوفە، اللە اللە یەعنی اتقوا اللە اتقوا اللە لە خوا بترسن لە خوا بترسن لە هاوەڵەکانی منە مەیان کەنە نیشانە لە دوای خۆم باشە مەیان کەنە غەڕەز و شوێنێک کە تیری تێ بگرن تیریان تێ مەگرن فمن احبهم فبحبی احبهم ومن ابغضهم فببغضی ابغضهم هەرچ کەس ئەوانەی خۆش بوێ ئەوە بە هۆی خۆشەویستی منەوە ئەوانی خۆشەون هەرچ کەس ڕقی لێیان بێ لە ناخیا ڕقی لە منە بۆیە ڕقی لەوانە بۆیە ئەڵێن هەر کەس تەعنی لە سەحابە دا ئەگەر دڵی هەڵبکۆڵێ ڕقی تیایە بەرامبەر پێغەمبەر صلی اللە علیە وسلم ئێمەش وەکو ئەهلی سوننە یەک پێغەمبەر نییە علیهم الصلاة والسلام ئێمە دژی بین هەموومان خۆشەون یەک سەحابە نیە دژی بین هەموومان خۆشەون یەک وەلی و ساڵح نیە ڕقمان لێ بێت هەموومان خۆش ئەهلی سوننە ئەگەر پێم بڵێن تەعریفێکی دەقیقی بکە ئەڵێم ئەهل الحب ئەهلی خۆشەویستی ئەهلی مەحەبەتن ئەهلی توانەوەن ئەهلی ئەدەبن ئەهلی ڕێزن لە بەرامبەر سەلەفی ساڵحی خۆیان ئەمانە هەمووی سەلەفی ئێمەن بۆیە ئەمەندە ئەمشەو ئیکتیفا ئەکەین لە خزمەت سەیدنا معاویە. بەڵام حەتمەن حەیاتی سەیدنا معاویە حەیاتێکی پڕ لە جوانی، پڕ لە کەماڵ، پڕ لە جەماڵ، پڕ لە خزمەت بۆ دین، پڕ لە پەیامی گەورە، پڕ لە کەلیماتی گەورە کە لە حەیاتی خۆمانا سوودی لێ وەرەگرین. داوامە لە زاتی پاکی پەروەردگار خوایە گیان لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە ڕەحمەت و بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە خوایە داوات لێ ئەکەین کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە یا اکرم الاکرمین خوایە گیان ئێمە گوناهمان زۆرە خەجاڵەتی بەردەم دیوانی تۆین هاوار بۆ لای تۆ ئەهێنین یا رب العالمین خوایە گیان بە ڕەحمەتی خۆت و بەزەیی خۆت کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە و عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە و لێمان خۆش بە یا رب العالمین گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفومان کە گوناهێ بە پەنهان کردوومانە عەفومان کە گوناهێ نەمان زانی کردمان عەفومان کە گوناهێ زانیمان و زیادەڕەویمان کرد عەفومان کە ئیلاهی داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت و بە کەڕەمی خۆت ئەم مەجلیسەمان بە مەجلیسی خێر قبوڵ کە یاڕەبی خوایە گیان ئیمانمان تیا سەلامەت کە داوات لێ ئەکەین یا ئیلاهی ئێمە حاجەمان زۆرە لە دونیایا بەخوا حاجەکان هەمووی تەنها بۆ لای تۆ بەرزەکەینەوە تۆ خۆت لێمان خۆش بە تۆ خۆت عەفومان کە تۆ خۆت حاجەکانمان بۆ جێبەجێ کە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵەکانی ساڵح کە. ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت بە کەڕەمی خۆت یا رب العالمین ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە یا ئیلاهی ئەومان توشی چاوی پیس بوە خوایە گیان لەسەری لاببە توشی سیحر بوە لەسەری لاببە پەنامان بدە لە چاوی پیس پەنامان بدە لە دڵی پیس پەنامان بدە لە نەفەسی پیس یا ئیلاهی ئەومان قەرزارە قەرزی سەرشانی سوک کە ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە تو گەورەی خۆت بەرەکەت بەسەر عومرمانا ببارێنە بەرەکەت بەسەر ژیانمانا ببارێنە بەرەکەت بەسەر دڵ و دەروونمانا ببارێنە ئیمانمان سەلامەت کە یا اکرم الاکرمین خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت و بەزەیی خۆت بە کەڕەمی خۆت قبوڵمان بدەرێ لە ئاسمانەکان قبوڵمان بدەرێ لە زەوی یا رب العالمین یا ربی خوایە گیان بەخوا ئێمە شەرمەندەی بەردەم دیوانی تۆین ئێمە یا ئیلاهی هانامان هێناوە بۆ لای تۆ تا بە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم قبوڵمان کەی تو گەورەی خۆت بە ئوممەتی ئەو خۆشەویستە قبوڵمان کە لە ژێر سێبەری ئاڵای ئەوە حەشرمان کە یا ئیلاهی بە شوێن کەوتەی ئەو قبوڵمان کە تو گەورەی خۆت سەلامی دڵی ئێمە بگەیەنە بە پێغەمبەر صلی اللە علیە وسلم. یا ئیلاهی داوات لێ ئەکەین سەلامی ناخ و ڕۆحمان بگەیەنە بە پێغەمبەر صلی اللە علیە وسلم یا ئیلاهی داوات لێ ئەکەین یەک یەک ناومان لە خزمەتیا بێنە سەلامەکانی ڕۆحی ئێمە خۆشەویستی ڕۆحی ئێمە و دەروونی ئێمەی پێ بگەیەنە یا اکرم الاکرمین خوایە گیان داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت ڕەحم بە ئومەتەکەی پێغەمبەر بکە صلی اللە علیە وسلم بەخوا ئیلاهی زۆر بێکەسین لە جیهانا تەنها و تەنها تۆمان هەی یا ئیلاهی تۆ بە هانامانەوە وەرە ئیلاهی خوێنێکی زۆر لەم ئوممەتە ئەچکێ گەورەمان بچوکمان مناڵمان ئافرەتمان گەنجمان لاومان هەموو خوێنی لێ ئەتکێ یا ئیلاهی بە هانامانەوە وەرە یا ئیلاهی نەسڕەتمان پێ عەتاکە ئیلاهی نەسڕەت بە موسڵمانانی فەلەستین عەتاکە یا ئیلاهی موسڵمانانی غەززە بپارێزە تو گەورەی خۆت نەسڕەتیان بدەرێ سەری جولەکە شۆڕکە یا رب العالمین خوایە لە فیتنە و کەیدی یەهود و نەسارا و مەجوس بمان پارێزە یا رب العالمین خوایە گیان لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە بە ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت لە گوناهی دایک و باوکمان ببورە خوایە لە گوناهی برا و خوشکەکانمان ببورە لە گوناهی خێزان و هاوسەر و وەچەکانمان تا ڕۆژی قیامەت ببورە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت و بە بەزەیی خۆت و بە کەڕەمی خۆت یا رب العالمین سەرجەم ئەو گوناهانەی کە بەرزمان کردۆتەوە بۆ لای تۆ یا ئیلاهی خۆمان خۆشەویستانمان ئەوانەی کە ڕۆژێک لە ڕۆژان ناسیومانن ناسیویانین خوایە داوات لێ ئەکەین خەجاڵەتین لە گوناهی هەموومان ببورە یا رب العالمین خوایە لە گوناهی مامۆستا و قوتابیمان ببورە تو گەورەی خۆت خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت لە گوناهی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ببورە خوایە لە گوناهی مردووەکانمان ببورە خوایە لە گوناهی مردووی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ببورە تایبەت ئەوانەی بێ ناز و بێ کەسن و خزم و کەسوکاریان لە یادی کردوون خوایە وا ئێمە لێرەوە دوعایان بۆ ئەکەین خوایە هەر هەموویان ئارام کە لێیان خۆش بە عەفویان کە بەزەیی بەسەریانا ببارێنە تو گەورەی خۆت خوایە گیان دڵمان ئارام کە خوایە دڵمان ئارام کە ڕۆحمان ئاسوودە کە خوایە ماڵەکانمان ئارام کە ماڵەکانمان ئاسوودە کە ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت دڵمان ئاسوودە کە یا رب العالمین ڕۆحمان ئاسوودە کە یا اکرم الاکرمین وڵات و نیشتیمانمان ئاسوودە کە یا رب العالمین هێمنی بەسەر ئەم وڵاتەمانا ببارێنە یا رب العالمین خوایە هێمنی و ئاسایش بەسەر ئوممەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم ببارێنە یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش خۆش بوورێ خوا لێمان قبوڵ کا.